ئازیزا وە شەویسا دڵم پەڕە بەڵام وێم مەگیر و جیای ئینەیە گرە و گەرەکما بە چەند کەلیمەی گۆرانی دڵم هاڵی کرد و بەیاڵ و تاتێمۆ ئیشەڵا نەواژ دێ سعدی گۆرانی ژواتی ئینە گۆرانی نییە ئینە شیڤەنە دڵم پەڕا ماشەبا نەگرە و بە گۆرانی بەشکەم ساتێ و دڵم هاڵی بوو عزيزم الواو ببي بهاني جاور صوت شماومني انا اماشون هاني جاك وكين ويجري اخايا خواقر قسم وراو يا بخواجد ما بالاوتو بخوا شاڵی نەکراوە اینجا بخوا کاکە گیان تەمام خەمبارە دەروی دەشت و دۆڵێ یاغ مەبارەک بوو ئیسەیانەی چۆڵێ اینجا تاتە گیان گەردوونی کردێوان ئاخ بن ماجیایی هي بخوا حيفوت نبي شوبة ياي عزيزة كمي صفا وبريا شاك بيسانا هي بخوا رفيقك ودوري باقر بزانا هي بخوا ديسان باركم هربارا سربار بخماو يا أغويم فويم كرضني هلا يركماو